بەڕێبەرایەتی ئێستا کە بڵێن سیاسەتی هەرە تون دووشاری هەرە زۆری بۆ سەر ئێرانی گرتوتە بەرێ ئێستاش بەداخەوە بزوتنەوەی سیاسی کوردستان لە پەیوەندی لەگەڵ مەسائلی ئێراندا بە مخاطب وەرناگرێ ڕاستە پەیوەندی هەیە بەڵام لە ژێرناوی ئەوەیدا کەوان ئەلتەرناتیو سازی ناکەن بۆ ئێرانێ پاوکاتیش دەڵن لەگە خەڵکی ئێرانی ئامادەن کارکەن ئامادەن سیماکانی جامعی مەدەنی کە وەختی خۆی لەگەڵ ئیسلاح تەلەبەکان بوون ئێستا هەڵاتون بۆ ئەمریکای ئەوان ببینن بەڵام ئەو وەرگرتنە بۆ ڕێبەرانی سیاسی گەلێک یا تەنانەت ئۆپۆزیسیۆنی ئێرانی کە چ ساڵە بە دژی ئەو ڕژیم مبارزە دەکەن ئامادەنی لە خۆیان نیشان بدەن و لە کاتە هەر سەختەکاندا ئەوان بۆ پاراستنی جێبەجێکردنی ڕێککەوتنی ئەتۆمی بۆ ئەوەی کە ئەو ڕێککەوتنە سەر بگرێت یا ڕێککەوتنیی دیکەی ئەتۆمی بکەنەوە لەگەڵ ئێرانێ بە ئاشکرا کوتوویانە کە دیپلۆماتەکانمان نابێت بە ڕەسمی نوێنەرانی کوردەکان و ڕێبەرانی کوردەکان ببینین و ئەوە واقعیەتی کە ئێمە دەبێت ببینین لە پەیوەندی لەگەڵ سیاسەتی ئەمریکایدا لە حاڵەشیدا ئەوە سەرنجڕای کێشە کە چ بۆ ئەمریکای چ بۆ ئەوروپایە حزبی دموکرات وەکو زۆربەی هێزەکانی دیکە ڕۆژهەڵاتی کوردستانش قەت بەدوای ئەوەشەوە نەبووە کە بڵێن داوای یارمەتیی ڕاستەوخۆ کە تەنیا ویستویانە داوا بکەن کە سیاسەتی ڕۆژئاوا لەگەڵ ئێرانێ بگوڕێ لێرەشدا تەنانە داوای دەستێوردانی نیزامیشمان قەت نەکردووە بەڵکو داوا کراوە کە ئەو ڕاڕایی و مماشاتەکە لەگەڵ جمهوری ئیسلامی دەیکەن کۆتایی پێبێنن بۆ ئەوەی بەم جۆرە قوتی قەلبێک بدرێ یارمەتیەک بدرێ بە هێزی ئازادی خوازانە گیلانی ئێران و خەڵکی کورد لە ڕۆژهەڵاتی کوردستانیش ئێستا ئەگەر زۆر خێرا بچین لەسەر شوێنە بڵێن جەنسەرەکانی دیکەی پەیوەندی حزبی دیموکرات لەگەڵ دەوڵەتانی ناوچەش حزبی دیموکرات بە حەقی خۆی زانیوە کە لەگەڵ دەوڵەتانی ناوچە بەتایبەتی دەوڵەتانی حاکم بەسەر کوردستاندا پەیوەندی هەبێ بەڵام ئەو حزبە کوچوویەتی هەر هێزێکی کوردی دەتوانێت پەیوەندی لەگەڵ دەوڵەتی حاکم بەسەر پارچەیەکی دیکەی کوردستاندا هەبێ بەمەرجێک کە ئەوە لەسەر حیسابی کوردی و پارچەی کوردستان تەواو نەبێ بە زەرەری کوردی پارچەی دیکەی کوردستان تەواو نەبێ ئەمە بە شەهامەتەوە دەتوانین بڵێین کە حزبی دیموکراتی کوردستان ڕەنگە بڵێن تەنیا هێزی کوردیە کە وەسڵی ڕعایەت کردو پێشدا لە پەیوەندی لەگەڵ دەوڵەتی عێراقی کە بۆ هەموو لایەکی ئاشکرایە کە لە پاش بەیانی 11 ئازاری 1970 کە بنەمای پەیوەندیەکانی حزبی دیموکرات لەگەڵ ڕژیمی بەعزدا دەمەزرێ ئەو پەیوەندیانە پەیوەندیەکی زۆر با بڵێن لەسەر بنەمای ڕێزی متەقابل بوون هەم شەخسیەتی کاریسماتیک و سەنگینی دکتۆر قاسملو و هەم بەگشتی ئەو جۆرە کە حزبی دیموکرات لە دوای سەرکردایەتی دکتۆر قاسملو و خۆی پێناسە دەکا بوو بەهۆی ئەوەی کە ڕژیم بەعز بەخۆی ئیجازە نەدا یا کەمتر بەخۆی ئیجازە دا چاوەڕوانی بێجی لە حزبی دیموکراتدا هەبێ هەر وەختێکی حکومەتی عێراق داوای بێزی لە حزبی دیموکرات کرد بێ کە پێچەوانە ڕسالەتی نەتەوەی ڕسالەتی شۆڕگێڕانی حزب بوو بێ حزبی دیموکرات بڵێن ڕەتی کردوتەوە بۆ نمونە کاتێک داوا لە حزبی دیموکرات کراوە کە وەختی خۆی پێش انقلاب مەبەستمە کە بە دژی ڕژیمی شا لە میدیای خۆیدا لە ڕۆژنامە و ڕادیۆ حزب لە بەغدا عێراق قسە نەکەن حزبی دیموکرات کوتیانە جامەگە بە دژی ڕژیمی شای قسە نەکەن یادی بۆچی هەین پێیان باشتر بوو ڕادیۆکەیان لێداخەن یا ئەگەر داوایان لێ کراوە کە بە دژی بارزانی بنووسن دیسانی داخرانی ڕۆژنامەکەیان تەرجیح داوە بەسەر ئەوەی کاریی لەم چەشنە بکەن و لە هەمووی گرنگتر پاش انقلاب ئەو تێکۆشەر و قارەمانانەی کە لەسەر دەمی خەباتی چەکداریدا لێرە لە کۆبوونەوە ئینتەرنێتیدا لە خزمەتیاندان باشتر لە من دەزانن و باشتر لە بیریانەکە لەگەڵ ئەوەدا کە جوگرافیای شەڕ و سەردەمی شەڕ لە نێوان خۆراگری کوردستان لە بەرامبەر جمهوری ئیسلامی لەلایەک و لەلایەکی دیکەەوە شەڕ ئێران و عێراق زۆر جار یەک بوو هاوکات و هاوشێن بوو بەڵام هیچ هەماهەنگیشی نیزامی کەلان لە نێوان حزبی دیموکرات و حزبی بەعزدا ڕووی نەدا و بە پێچەوانەی ڕێکخراوی موجاهیدینی خەڵك کە جەبهەی شەڕی کردبوو یەک ئەو حزبە ئامادەن ئەمکاریی لەم چەشنە بکات
لە پەیوەندی لەگەڵ دەوڵەتانی دیکەی حاکم بەسەر کوردستاندا حزبی دموکرات پەیوەندیشی ئەوتۆی نەبووە لە غیری ئەوەی داکە بە شێوەی تەعارفاتی ئەگەر بووبێتی یا بە شێوەی ئوسوڵی دیفاعی لە حەلی مەسەلەی کورد بە شێوەی ئاشتی خوازانە لەو پارچانی کوردستان کردێ هاوپەیوەندی لەگەڵ گەلی کورد لەو پارچانی کوردستان بەتایبەتی لە باکووری کوردستان نیشانداوە بەڵام بە ئەوەش بەبێ شەرم بڵێن کە حیزبی دموکرات پێیوانە بووە کە کاریویە دوژمنایەتی بکە لەگەڵ دەوڵەتی حاکم بەسەر پارچەیەکی دیکەی کوردستاندا مەسەلەن تورکیە ئەوە باشترە لەوەی کە حیزبێک پارتێکی سیاسی بە شێشی کوردستان ببێتە جێبەجێکاری ئاجەندای دەوڵەتی حاکم بەسەر پارچەیەکی دیکەی کوردستانە یعنی ئێمە گە بڵێین ئێمە بێدلیل نامانەوێت دوژمنایەتی لەگەڵ دەوڵەتی حاکمی پارتێکی دیکەی کوردستانە بکەین ئەوە سەد جار باشتر لەوەی کە دۆستایەتیشی دەگەڵدا بمەزرێنین کە تا سنووری زەربەوەشاندن لە کوردی ئەو بەشە لە کوردستانی لێبکەوێتە وەکو بەداخەوە لە هەندێک هێزی گەورەی سیاسی ئەمڕۆ دەیبینین لە پەیوەندی لەگەڵ دنیای عەرەبدا حیزبی دموکرات وەک دەزانن لەگەڵ بزوتنەوەی ئازادی خوازی فەلەستین و ڕێکخراوە فەلەستینەکان زۆر پەیوەندی چڕوپڕی هەبووە فەلەستینەکان زۆریان ڕووماڵی مەسەلەی کوردستان لە پێش ئینقلابێدا دەکەیت لە کاتی ئینقلابێدا عەرەفات هەوڵێکی دا بۆی ناوبژیوانی لە نێوان کوردەکان و جمهوری ئیسلامیدا بکات و هەموو شتێکی زۆر لە ساڵەکانی هەفتای زاینیدا لە نێوان ڕێبەرانی حزبی دموکرات و فەلەستینیەکاندا هەبوو و بڵێن لە تەبلیغاتی حزبی دموکراتیشدا وەک هەموو لایەک لەبیریەتی هاوسۆزێکی یەکجار زۆر بەنسبەت مەسەلەی فەلەستینیەوە هەبوو ئێستا ئەمڕۆ دەتوانین بڵێین ئەو شتە زۆر کز بووە زۆر کەم بۆتەوە بەدەلایلێشی کە بۆ هەمووتان ئاشکراو لێرەدا وەختمان نییە باسی بکەین حزبی ئێمە ڕێبەرانی حزبی ئێمە تێکۆشەرانی حزبی ئێمە لە سەردەمی بڵێن پەڕیوەیی بۆ عێراقدا لەگەڵ گەلانی دیکەی عەرەبیش لە پەیوەندیدا بوون بەتایبەتی لەگەڵ حزبە چەپەکان لە لوبنان لە یەمەن لە لیبی هەوڵانداوە پەیوەندیان هەبێ بۆ ئەوەی کە بتوانن لە ڕێگای بەشەوە دەستیان بگاتە دنیای دەرەوە و تەنیا بەستراوە بە ئەو کۆریدۆرە نەبن کە لە ڕێگای بەغدایەوە بۆ خۆیانیان دروست کردبوو تەنانەت لە ساڵی 1972دا ژمارەی لە تێکۆشەرانی حیزب لە یەمەنی بۆ ڕاهێنانیش دەنێردرێن کە ئەوە سەرنجڕاکێشە لە تاریخی ئەو حیزبێدا و حیزب هەوڵی دا بوو کە لە وڵاتانەش دەفتەر بکاتەوە بەڵام ئەم هەوڵانە سەرکەوتوونەبوو لە پەیوەندی لەگەڵ کۆڕ و کۆمەڵە نێونەتەوەییەکاندا ئێستا حیزبی ئێمە هەمیشە هەوڵی داوە وەکو گوترا بەتایبەتی لەژێر تەسیری بیروباوەڕ و بڵێن تەوسیەکانی دکتۆر قاسملوویدا کە مەسەلەی کورد بە نێونەتەوەیی بکرێ ئەو کۆنفرانسەی کە پاش شەهید بووین دکتۆر قاسملووی لە پاریسی وەکو یەکەمین کۆنفرانسی نێونەتەوەیی گیرا پێشکەش بە بیرەوەری وی کرا چونکە بەشداران دەیانزانێت چەندە ئاواتی بوو شتێکی ئاوا ببینێ و دواتریش لە زۆر پۆڕ و کۆبوونەوە و کۆنفرانسدا حزبی دموکرات وەکو ڕێکخەریا بەشدار نەخشی هەبووە بەڵام دیسا واقعبینانە دەنێ بڵێم ئەگەر چی هەمویان کاری باش بوون بەڵام ئەو کۆنفرانسانە هیچیان کۆنفرانسی نێودەوڵەتی یان نێونەتەوەی بە مانای واقعی کەلمە نەبوون چونکە حکوومەتەکانی حاکم بەسەر کوردستاندا و دەوڵەتانی ئوروپایی کیاندا بەشدار نەبوون و سازمانە نێونەتەوەیەکان تیاندا نازر نەبوون و هیچ خروجیەشی ئیلزامیان لێ نەکەوتوتەوە ئەگەر زۆر خێرا ئیشارەیەك بەو بڵێن ڕێکخراوانە بکەین لە ڕێکخراوی نەتەوەیە گشتوەکان ڕاکە گەورەترین ڕێکخراوی جیهانیە دەست پێ بکەین لە سەردەمی خۆراگری چەکدارانەدا ئێمە زۆر جار دەماندیت کە سکرتێری حزب نامەی بۆ بڵێن نیهادەکانی سازمانی ملل دەنارد کە دەتوانین بڵێن بێوڵام ماونەتەوە بۆ نمونە پاش بەتایبەتی بڕیاری 1992 حیزبە ڕادەگەیەنێ کە پێشوازی لە تەوابوونی شەڕی نێوان ئێران و عێراق دەکات بەڵام دەڵێ دەبێ مەسەلەی کوردیش ئاوڕێکی لێ بدرێتەوە گبمانەوێ ئاشتی ڕوو لە ڕۆژهەڵاتی نێوە ڕاست بکە بە لە بەرچاوگرتنی ئەو بڵێن ڕۆگرژیەی نەتەوە یەکگرتوەکان یان نەبوونی دەرەتانی پەیوەندی دامەزراندن لەگەڵ نیهادە سیاسەکانی نەتەوە یەکگرتوەکان حزبی دموکرات لە ساڵەکانی 90دا ڕێکخراوەکانی نزیک لە حزبی دموکرات لە ڕێگای ڕێکخراوەکانی سەر بە کۆمسیاریای باڵای مافی مرۆڤ شوڕای مافی مرۆڤ و پێشتر کۆمسیۆنی مافی مرۆڤ
وهندێک نیهات کە دەرەتان بە گەلانی کەمایەتەکان و گەلانی بوومی دەدەن کە مەسلەی خۆیانتێکدا باس بکەن یا لە راپۆرتەکانی راپۆرتێرەکانی مافین بۆ بیستە نەتەوەی گرتوەکان بۆ ئێران ڕنگدانەوەی وەزعیەتی مافی مرۆڤ وەزعیەتی خەباتی ئێمە بە چەشنێک بە شێوەیەکی ناڕاستەوخۆ لە کەناڵی غێرەسیاسی مافی مرۆڤەوە مەترەح بکرێن. یەکێتی ئوروپامان هەیە بێگومان کە زۆر بڵێن گرینگە لەبەر ئەوەی کە دیاسپۆرای گەورەی حیزبی دیموکرات و کوردی ڕۆژهەڵات بەشی هەرە زۆری لە وڵاتانی ئوروپایی قەراری گرتووە، بەڵام وەک دەزانین لە نێو جەمسەرە نێودەوڵەتیەکاندا ئوروپا ئەو جەمسەرەیە کە زۆرترین بڵێن تعاملی لەگەڵ کۆماری ئیسلامی هەبووە لە ڕووی ئابوووریەوە و زۆرترین موماشات و سات و سەودا و چاوپۆشی لە پرەنسیپەکانی مافی مرۆڤیشە لەلایەن یەکێتی ئوروپاوە بووە. سەردەمێشی ئێمە هەمومان جارز بووین بە سیاسەتی دیالۆجی بەناو ڕەخنەگرانەی یەکێتی ئوروپا، تەنیا مەوردی کە هەمانە کە ئەو سیاسەتە بۆ ئێمە جگای دڵخۆشی و بێەوەی کە پاش تێرۆری دکتۆر شەرەفکەندی و دادگای میکۆنس پەیوەندیەکانی یەکێتی ئوروپا بۆ ماوەی 6 مانگ پسرەندرا لەگەڵ ئێرانە. دەنا لە غێری ئەوەدا ئێمە شتێکی لەو جۆرەی کە جێگای بڵێن هیوا پێبەستن بێ لە یەکێتی ئوروپاش بەدی نەکراوە، بۆ مانایە نییە کە بڵێن هەوڵەکانی حیزبی دموکرات بێجێ بوون لە خۆڕا بوون، ئێستا شەربەردەوامن لە پەیوەندی لەگەڵ کارکردن لەسەر نیهادەکانی یەکێتی ئوروپادا. کۆمەڵە گوردە ڕێکخراوی نێونەتەوەی وەکو یو ئەن پی و جنێڤا کاڵش کە هەمووتان دەیناسن کە ڕێکخراوی نێونەتەوەی نین بە مانا ئەسلەکەی، چونکە سەر بە دەوڵەتان نین، بەڵام تریبون دەدەن بە گەلی بێدەوڵەتی وەکو گەلی کورد حزبی دموکراتیش ئەو دوو بەشێ حزبی دموکرات استفادەیان لێ دەکەن و لە هەمووشی گرنگتر هەروەکو دەزان ڕێکخراوی گرنگ گەورەترین ڕێکخراوی جیهانی پاش نەتەوەی گشتەکان ئەنتەرناسیۆنال سۆسیالیست، ئەوێش ڕێکخراوی نێوان دەوڵەتانی ڕێکخراوی ئەحزابی دنیایە کە پاش بەشداری دکتۆر قاسملوو لە کۆنگرەی 17ەی ئەنتەرناسیۆنال سۆسیالیست لە لیما پێتەختی پێرو ئەو حیزبە تێکەڵاوی دەبێ هەتا ئەوەی کە دواتر دەبێتە ئەندامی تەواو عیاری ئەو بڵێن فۆڕۆمە جیهانیە کە لەوێشدا با بیڵێن لەبەر ئەوە مفیدە ئێستا شەر ئیستیفادەی خۆی هەیە ئەگەرچی ئێستا بەهۆی ئینشعابێکی کە کەوتووەتە نێو ئەنتەرناسیۆنال سۆسیالیستیش ئەو جێگە و پێگەی جارانی نەماوە، بەڵام لە ڕووی تەمرینی دیپلۆماسیەوە لە ڕووی گەیاندنی دەنگی گەلی کورد بە دنیای دەرەوەدا دەتوانین بڵێن ئەنتەرناسیۆنال سۆسیالیست بەدەر لەوەکە یادگارێکی دکتۆر قاسملوو زۆریش شوێنێکی بەکەڵک و بۆ وەزعیەتی کەمدەروی میلەتی ئێمە شوێنێکی بەنرخە. لەو وەزعیەتەدا مەعلومە وەختێکی کە دەوڵەتان و ڕێکخراوە نێودەوڵەتەکان کەمتر ئاور لە حزبی دموکرات و نوێنەرانی دەدەنەوە مەجبورین پەنابەرین بۆ دیپلۆماسی ئینسانی، وێژ ئەوەی کە لە ڕێگای ئەو یارمەتیانەوە کە ڕێکخراوە خێرخوازەکان بەتایبەتی بۆ یارمەتی بە پێشمەرگە بریندارەکانمان بۆ بەهانەوە هاتنی خەڵکی بێدیفاعمان لەسەردەمی خۆراگری چەکدارانەدا دەیان کرد، ئەوەش دەروویەک بووە بۆ دروستکردنی نێتوەرکی پەیوەندیەکانی حزبی دموکرات و بەشێک لەو خێرخوازانە، بەشێک لەو پزیشکانە، بەشێک لەو هانە بەخشانە دواتر کە بوون بە دیپلۆمات لە وڵاتی خۆیاندا بوون. منە وەزیری پێشووی دەرەوەی فەرەنسا بێرنار کوشنێر یا فریدریک تیسۆ وانە کەسانێکن کە بە هەر حاڵ نەخشی خۆیان هەبوو و ئەوە نیشاندەری ئەوەیە کە زۆر جار بەستێنی غەیرە دیپلۆماسیش دەتوانێت ئیستیفادەی دیپلۆماسی و سیاسی لێ بکرێت. لە ڕووی مێدیاییەوە بە هەمان شێوە حزبی ئێمە هەمیشە هەوڵی داوە مەسەلەی کورد بە مێدیایی بکە، بۆی کە سیاسەتی سانسۆری مێدیایی کە ڕژیمی شا و ڕژیمی کۆماری ئیسلامی خزگویانە سەر مەسەلەی کورد لە ئێرانێ بەرز بدەینەوە، لە سەردەمی کۆماری کوردستاندا گۆشەیەکی ڕۆژنامە بۆ تەرخان کرابوو کە ڕەنگدانەوەی کۆمار و مەسەلەی کورد لە دنیادا باز بکرێت. دوو نمونە زۆر سەرنجڕاکێشن کە چاند لە ڕۆژنامەی کوردستان دەکەین، هیچیان لە سەردەمی کۆماردا خەبەری دامەزرانی کۆمار لە ڕادیۆ بەیروتی بڵاوبۆتەوە و خەبەرێکی خۆش لە مەهابادی لە ڕۆژنامەیدا دەخوێنرێتەوە و تەقریبەن 20-25 ساڵ دواتر هێشتا حزبی دیموکرات خۆشحاڵە بەوەی کە ڕۆژنامەی ئەلەخباری لوبنانی بەرنامەی حزبی دیموکراتی بە عەرەبی چاپ کردوێتەوە. ئەوە گرنگی خۆی هەیە لە ڕووی ئەوەی کە میلەتێک لەو بێدەرەتانیدا بۆی گرنگەکە دانی پێدا بنرێت. بەڵام ئیشکالی گەورەی بواری مێدیایی دنیای دەرەوە، تەوەجوهی مێدیایی دنیای دەرەوە بە خەباتی حزبی دیموکرات ئەوەیە کە
وقتك خوراگری چەکدارانە هەبووە لە ئەوڵی ئینقلابێدا پیان وا بووە مثلن بەتابەتی لە ئوروپای لە فەڕەنسای کە خۆراگری کوردەکان شەڕی حزبی دموکرات لەگەڵ ڕژیمی خومینی ڕەنگە بێتەوەی کە ئەو ڕژیمە سەقامگیر نەبێ بە دلیلی سیاسی ڕووماڵیان کردووە. بەڵام دوایە کە ئەو ڕژیمە وردە وردە بەرەو نسبیەتی بەرەو سەقامگیریی نسبی چووە ئەو ڕووماڵە کەم بۆتەوە لەسەر خەباتی حزبی دموکرات یا لە وەختی کارەساتی گەورەی وەکو موشکباران وەکو هێرشی ساڵی 96 سوپای پاسداران بۆ سەر بنکەکانی حزب لە کۆیە وەکو کاتی تێرۆری دکتۆر شەرەفکەندی کاتی تێرۆری دکتۆر قاسملوو ڕووماڵێکی گەورە هاوپەیوەندیشی گەورەی دەتوانین بڵێن یونەتەوەی لەگەڵ حزبی دموکرات بۆ لە کاتەکانی دیکەدا کە هێشتا خەڵکی کورد غەدری لێدەکرا پێشمەرگە شەڕی دەکرد پێشمەرگە شەهید دەبوو بریندار دەبوو ڕۆڵەکانی کورد لە ناو خۆ دەستگیر و شکەنجە و ئعدام دەکران ئەوە کەمتر ڕووماڵی هەبووە ئەو بۆ خۆی واقعیتێکی تاڵی میدیای جیهانیە. ئەگەر ئێستا بمانەوێ بڵێن جەمەعبەندێکی ڕابطی حزبی دموکرات بکەین ئەمن دوو شەدەن هەیە لێرەدا باس بکەین. نیشان ئەوەی کە پەیوەندیەکانی حزبی دموکرات لە ڕووی پرەنسیپەکانەوە زۆر گرنگە هێندێک شتی تێدا باس بکەن. حزبی دموکرات چاوی لە مەسایلی نێونەتەوەیی کردو بێگومان، بەڵام پێی وانە بوو حزبی دموکرات وەکو تەحلیلگەرێک دەبێت چاو لە مەسایلی نێودەوڵەتی بکە، بەڵکو هەمیشە هەوڵی داوە چاو لە مەسایلی نێونەتەوەی بکە. داخوات چۆن دەتوانێت تەئسیر لەسەر ئایندەی میلەتەکەی و هەلومەرجی خەباتی خۆی دابنێ؟ ئەگەر جارێکیش لە ڕووی بڵێن تەحلیلی با بڵێن ئیدئۆلۆژیکەوە چاوی لە مەسەلەیەکی ڕابتی بینلەر کردی وەک مەسەلەی شەڕی سارد دنیای دوو جەمسەری مەسەلەی سۆسیالیزمی دیموکراتیک، ئەو دەمێش هەر بۆ هەدەفی سیاسی بۆ بۆ ئەوە بووە کە دەرویەک بەسەر خەباتی خۆی و وەزعیەتی میلەتەکەیدا بکاتەوە. ئەمن زۆر خێرا شەش پرەنسیپ دەتوانم باس بکەم لە پرەنسیپەکانی پەیوەندی نێونەتەوەییەکانی حزبی دموکراتی سەرتاسەری ئەو مێژوویە. یەکەم ئەوەی کە حزبی دموکرات لەگەڵ ئەوەدا کە دەزانێت کە فاکتەری دەرەکی زۆر گرنگە، بەڵام ئەو حزبە قەت پێی وانە بوو کە چارەنووسی وی بە قەولی دکتۆر قاسملوو دەیکوت لە واشنگتۆن و مۆسکۆ و لەندەن دیاری دەکرێت، بەڵکو ئەو حزبە هەمیشە پێی وابوو مەسلەی کورد مەسلەیەکی قایم بەذاتە و پێشدا دەبێ پشت بەهێزی خۆمان ببەستین ئەگەر دەمانەوێ دنیا ئاوڕمان لێ بدات وەگەر دەمانەوێ وەزعیەتی خەباتی خۆمان بگۆڕین دەبێ پێش هەموو شتێک پشت بەهێزی خۆمان بەستین، نەگەوەی کە چاومان لەوەی بە دنیا دەرەوە چ لەگەڵ دەوڵەتی حاکم بەسەر کوردستان دەکات. دووەمەوە کە لەگەڵەوەدا کە حزبی دموکرات لە محیطێکی زۆر نامناسب لە ژنگەیەکی زۆر درڕندە و بێڕحمدا خەباتی کردووە، لە ژی ئۆپۆلیتێکی سەختدا هەوڵی داوە مافەکانی و مەوجودیەتی میلەتەکەی دیفاعی لێ بکە، بەڵام ئەو حیزبە پیوانە بووە کە ئەوەی دوژمن کردی ئەویش دەبێت بیکە. دکتۆر قاسملوو دەیکوت ئێمە بۆ ڕیکلامە ئامادە نین دەست بۆ تیروریزم بەرین، دەست بۆ کاری نائینسانی بەرین، پرەنسیپە ئینسانیەکان نامانەوێ پێشیلی بکەین. حزبی دموکرات هەمیشە زانیوێتی ئەگەر وانەکە ئەو بە زەرەری تەواو دەبێت، تۆ ڕیکلام بۆ خۆت نەکەی، مەیدانداری نەکەی، قۆڵدوری نەکەی، وەکێندەکێزی چەکداری ئەم دنیا دەیکەن کەمتر سەرنجڕادەچێشی، کەمتر ئیمتیاز وەردەگری. بەڵام بەو حاڵەش حزبی دموکرات نەیویستووە پرەنسیپەکانی پرەنسیپی ئینسانەکانی خۆی بخاتە لاوە. سێم ئەوەی کە حزبی دموکرات لەگەڵەوەدا کە دەزانی کوردستان دابەش بووە، هەر بەشەی کوردستان دەبێ ئاجەندای خۆی بۆ خۆی تاقیب کە بۆ خۆی دیفاع لە بەرژەوەندەکانی بکە، بەڵام هەمیشە مەسلەی کوردی لە ڕەوابێتی نێونەتەوەی خۆیدا و لە پەیوەندی دەرەکیەکاندا وەگێک مەسلە چاولی کردووە. مەسەلەن ئەوەی دکتۆر قاسملووی زۆر تایبەتمەندە کرد لە چاو ڕێبەرانی دیکەی کورد لەو سەردەمەداوە بوو کە ئەو هەمیشە باسی مەسلەی کوردی دەکرد، جا دوایە باسی مەسلەی کورد لە ئێران لە مەحافلی نێونەتەوەیدا. چوارەم ئەوەی کە لەگەڵ ئەوەدا کە قازانجی دەوڵەتان لە ناوچەی ئێمەدا هەمیشە لەوەی دابوو وەزعیەتی مەوجود وەک خۆی بمێنێ و بەداخەوە واشە کە لەو ناوچەیە کە دموکراتیک نیە هەمیشە قازانجی گەلانی ژێردەستە لە شەڕ و شووردایە. ئەگەر چاو لێ بکەن هەمیشە لە سایەی نائارامی ناسەقامگیری و شەڕە جیهانیەکان یا شەڕە ناوچەییەکانەوە بوو کە کوردی پارچەیەکی کوردستان شتێکی وەدەستکەوتووە. بەڵام بەو حاڵەش وەکو هێزێکی ئاشتی خواز بۆ نمونە حزبی دموکرات هەمیشە لە ئەنگری کۆتایی هاتنی ئاشتیانەی گرژیەکانی ناوچە بووە.
لە سەرەتای شەڕی ئێران و عراقدا کاتێک سەدام حسین حملەی کردە سەر خاچی ئێران حزبی دموکرات ڕایگەیاندا مافی کورد بدرێ ئامادەیەتنان بەرگریش لە تەواوەتی ئەرزی ئێران کە بەڵام دو سێ ساڵ دواتر کە ئەو جار خومینی ئامادە نەبوو سوڵحکە حزبی دموکرات ئەو جار ڕژیمی ئێرانی محکوم کرد و پاشانیش کاتێک بڕیارنامەی 1992 دەرچوو وەک لە بریتانیا ئەو دەمی نیگەرانیی زۆر لە نێو ڕێزەکانی حزبی دموکرات و بزوتنەوەی کوردی ڕۆژهەڵاتدا هەبوو کە دیسانیش وەک ساڵی 1975 ئەو پێکهاتنە ئەو ڕێککەوتنە لەسەر حیسابی کورد تەواو بێ بەڵام بەو حاڵەش لەگەڵ ئەوەدا کە حزبی دموکرات زۆر باش دەیزانی نەتیجەی تەواوبوونی شەڕی ئێران و عراق لەسەر خەباتی مەیدانی ئەو حزبە زۆر بە قازانجی نیە بەڵام واش پێشوازی لە کۆتایی هێنان بەو شەڕە کرد هاوکات بەڵام دەیکوت پێویستە ئاوریش لە مەسلەی کورد بە جددی بدرێتەوە پاشان پێنجەم حزبی دموکرات ئاگاداری عرفی ئینسانی و عرفی نێودەوڵەتی بووە کاتێک دانشجویانی مۆسوم بە پێڕەوی خەتی ئیمام سەفارەتی ئەمریکا لە ئێرانیان لە پاییزی 58 داگیر کرد حزبی دموکرات تەقریبەن تەنیا هێز بوو کە مەحکومی کرد لە حاڵەشیدا ئەوانە شوێنێکیان داگیر کردبوو کە نوێنەرایەتی دەوڵەتێک بوو کە حزبی دموکراتیش داری ئەو دەوڵەتی وێکەوت بوو داری ئەو دەوڵەتی خوارد بوو بۆچی چونکە پشتیوانی ڕژیمی شا بوو بۆ حاڵەش مەحکومی کرد بووە لە مواردی دیکەشدا لەگەڵەوەدا حزبی دموکرات بوون لەگەڵ سازمانی مجاهدینی خەڵق کێشەی هەبوو بەڵام هەر جارێکی لە پاریسێ لە عراقی لە شوێنی دیکە هێرش کراوەتە سەر سازمانی مجاهدین حزبی دموکرات محکومی کردووە لە هەمووی گرنگتر مەسەلەی ئاخرین خاڵ ئاخرین پرینسیپ سنووری نێوان دۆستایەتی و سەربەخۆییە حزبی دموکرات هەمیشە سەربەخۆیی لە پەیوەندیەکانیدا بەسەر دۆستایەتیدا تەرجیح داوە قەت نەویستوە پاشکۆی نەجەم سەرە نێو نەتەوەکان نەجەم سەرە ئیقلیمیەکان و نە بە تایبەتی دەوڵەتانی حاکم بەسەر کوردستانیدا بێت هەموو کەس دەزانێ سەرکردە کوردەکانی عراقی بۆ خۆیان کوتوویانە کە ڕەوابیتی حزبی دموکرات لەگەڵ دەوڵەتی بەعز چۆن بووە و پێشترش ئیشارەم پێکرد کە حزبی دموکرات بەگشتی هەرگیز حاضر نەبووە یارمەتی مەرزدار لە هیچ دەوڵەتێکی بە تایبەتی لەگەڵ دەوڵەتی عراق وەربگرێت بە تایبەتی ئەگەر ئەو مەرزە زەربەدان لە زوتنەوەی کورد لە عراق بووبێت ئێستا بۆی نەتیجە گیریەک بکەم لە باسەکەم ئەگەر بمانەوێت پەیوەندیەکانی حزبی دموکرات لە سەرتاسەری ئەو مێژوودا هەڵسەنگێنین ئەمە دەتوانم بڵێم کە ئێمە گە واقعبینانە چاو لە شتەکەی بکەین و بۆ دوورە دیمەنی ئایندی خەباتی خۆمان لە بەرچاوی بگرین بە تایبەتی لە دنیای پێکەوە گرێدراوی ئەوڕۆدا پێویستە هەمیشەمان نەبیێ کە پەیوەندی نێونەتەوەکانی حزبی ئێمە هەمیشە ئێستاشی لەگەڵ بێ پەیوەندی گەلێکی ژێردەستەی حاشا لێکراو بووە هەر بۆیە لێرەدا لە مناسباتێکی نێونەتەوەی ئاڵۆز و با بڵێن بێسەرەوبەرە و بێ ئیدەئال کە ئەمڕۆ بە تایبەتی هەتا دێ زیاتر ئەم خسلەتەی قوڵ دەبێتەوە کە دەیبینین کە بەرژەوەندی تەحەکومی دەکا بە پلەی یەکەم ئەوەی کە حزبی دموکرات بەدەستی کەوتووە لە پەیوەندی نێونەتەوەیەکانی هەمیشە زۆرتر سیاسی و مەعنەوی بوو وەکو پشتیوانی وەکو هاوپەیوەندی تەنیا ئیستیسنا یارمەتی ئینسانیەکان یا لە هەندێک حاڵەتی کۆنکرێتدا لەگەڵ دەوڵەتی فەرەنسا ئەو وەختی حزبی دموکرات شتێکی بۆ ئەو دەوڵەتە لە دەسەڵاتی و کردوویەتی بۆ نمونە لە قەیرانی بارمتە فەرەنسیەکان لە کوردستانی عراقدا لە ساڵەکانی هەشتادا سەرەتای ساڵەکانی هەشتادا دەوڵەتی فەرەنساش هەندێک یارمەتی کۆنکرێتی پێکردووە دەنا ئەگەر ئەوەی لێ دەربکەین حزبی دموکرات لە پەیوەندیەکانیدا بەرهەمی ئەوەی وەدەستی کەوتو زۆر لەوەی کەمترە کە بڵێن لە حەزمی خەباتەکە زۆر کەمترە ئەوە دلیلی سیاسیشی هەیە دلیلێکشی ئەوەیە ئێمە دەرگیری کۆمپلێکسێک یا عوقدەیەکین کە لە ئۆپۆزیسیۆنی ئێرانیدا هەر جۆرە یارمەتی وەرگرتنێک لە دنیای دەرەوە بە خیانەت لە قەڵەم دراوە تەنانەت لە ساڵانی دواییدا کاتێک حزبی دموکرات ساڵی 2015 داوای لە کۆمەلگای نێونەتەوەیی کرد کە ئەو هەرێمی دژەفڕینە لە لیبی بۆ پاراستنی خەڵکی بێدیفاع دروستتان کردو بەگەلی کوردیشی دروست بکەن لەلایەن ئۆپۆزیسیۆنی ئێرانیەوە کەوتە بەر هێرش یعنی هەم ئەوەی تێدایە کە دنیای دەرەوە بێمەیلە و هەمێک ئەمەش بۆ خۆمان کەمێک دەرگیری ئەوەین کە نەمانویستووە گرێدراوی و تێکەڵاوێتێکەمان بگاتە جیگایەکی کە پێمان بڵێن بەستراوە بە بێگانە ئەوەی کە ئەمڕۆ زۆر جار دەگوترێت کە پەیوەندی نێونەتەوەیەکانی حزبی دموکرات لە سەردەمی دکتۆر قاسملوودا بەهێز بوو و ئێستا لاوازە ئەوە بەجێ نیە
ڕاستە دکتور قاسملوو شایستەترین دیپلۆمات و کارامەترین مرۆڤە کە گەلێکی ژێردەستەی وەکو گەلی کورد دەیتوانی هەیبێ و حیزبی دموکراتیش لە ڕاستی خۆیدا کادرێکی ئاوای هەبێ. بەڵام تەنانەت ئەو دەمیش دکتۆر قاسملوو لەگەڵ ئەوەدا کە خۆشحاڵ بوو لەوەی کە مەسلەی کورد لە جاران بەرجەستەترە بە تایبەتی مەسلەی کورد لە چاو پارچەکانی دیکەی کوردستانیش زۆر بەرجەستەیە، چونکە حیزبی دموکرات حیزبێکی بە پرەنسیپە موعتەرەفە لە ئاستی نێونەتەوەیدا لە ئوروپایە، خۆشیان دەوێ، احترامی دەگرن، حیسابی بۆ دەکەن و لە بەرامبەر ڕژیمیش کۆنە پەرستی و تاریک خوازی وەکو کۆماری ئیسلامیدا. بەڵام ئەو دەمیش دکتۆر قاسملوو زۆر زوو نامە بۆ حزب ڕێکخراوە دۆستەکانی ئەو حیزبە دەنێرێ، دەڵێ ئەو پشتیوانی ئێوە لە خەبات ئێمە دەکەین، دەیکەن یەکجار لەوەی کە حەزمی خەبات ئێمە دەیخوازێ کەمترە. مانای ئەو هاوپەیوەندی و ئەو هەموو شاڵاوە لە پەیامی هاوپەیوەندی بۆ کۆنگرەکانمان کە دەینێرن یا بۆ جێژنی دامەزرانی حیزب، ئەوە هیچ دەردێکمان دەرمان ناکە. ئەو دەمی بەوتەی کریس کۆچەرا کوردەکانی عراق بەخیلیان بە کوردی ئێرانیەوە دەبر کە ئاست پەیوەندیەکانی لەسەرێ بوو کە چی دکتۆر قاسملوو لەگەڵ رادیو بی بی سی کە مساحبە دەکات دەڵێ لێ دەپرسم و هاتووە دێرێ چی وەربگری، دەڵێ هیچ وەرناگرم بۆ هیچ نهاتوم، هەراتوم باسی مەسەلەی میلەتی خۆمان و خەباتی حیزبەکەم بکەم، بۆ چونکە هیچ دەوڵەتێک ئامادە نییە پشتیوانی لە ئێمە بکە. تەنانەت ئەو حیزبانش کە هەروەکو دەزانن حیزبی دۆست بوون، حیزبی چەپی حکوومەتی بوون لە ئەمریکایە وەک بەتایبەتی لە ئوروپایە کاتێک هاتوونەتە سەرکار، سیاسەتیان زۆر لە حیزبە دەستە ڕاستیەکان لە پەیوەندی لەگەڵ موماشات لەگەڵ دوژمنی ئێمە لەگەڵ کۆماری ئیسلامی خەستر بووە. ئەوە واقعیەتێکە کە جێگای داخە، بەڵام دەبێ بیبینی. ئێستا ئەگەر دوو ئەنجامگیری زۆر سەریح لە باسەکەی خۆ بکەم، ئەو هەڵسەنگاندنە ڕخنەگرانەیە و بەڵام واقع بینانەیە مێژووی پەیوەندیەکانی نێونەتەوەی حیزبی دموکرات بڵێن پارا دیپلۆماسی، دیپلۆماسی موازی گەلی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان، ئێمە دەگەینێتە دوو نەتیجە. یەکیان یەکەم ئەوەی کە هەتا بزوتنەوەیەک زیاتر لە وڵاتی خۆیدا دەرفەتی هەبێ، مەجالی بردنەپێشی دیموکراتیشی مەسەلەی خۆی هەبێ، هەتا زیاتر لاقی لەسەر عەرزی بێ، کەمتر پێویستی بە دنیای دەرەوەیە، کەمتر داوای پشتیوانی دەکات، کەمتر بۆی گرینگە کە دنیای دەرەوە چۆنی لێ دەڕوانێ. سەرنجڕاکێشە کە بزانین پاش انقلابی ئێرانی ڕۆژنامەی کوردستان هەمووی باسی تێکۆشانی نێونەتەوەی دنیای دەرەوە و هاوپەیوەندی لەگەڵ ئیعدامی ڕۆڵەکانی ئێمە لە کۆڕ و کۆمەڵە نێونەتەوەییەکانە کە چی لە مانگ و ساڵەکانی دوای انقلابی دەرەوە لە ڕۆژنامەی کوردستانێ ئەسڵەن باسی ئێشتانە نییە، چونکە لاقمان لەسەر عەرزی خەباتی خۆمان بوو و لە مشتومڕدا بووین لەگەڵ دەسەڵاتی ناوەندی لە ئێرانیدا. بەڵام کە دوور دەکەوینەوە لە جوغرافیای خەباتی خۆمان، ئەو جار دیسان ناچارین چاو لە فاکتەری نێونەتەوەی ببڕینەوە و پەیوەندی نێونەتەوەیەکانی ئێمە فعال دەبێتەوە. بەتایبەتی ئەمڕۆ پاش ئەوەی کە لە جیاتی دیموکراتیک دوو دیموکراتیشمان هەیە، فعالیتەکان زیاتریش و متەنەواترن. بەڵام ئەو سەنگی حیزبی دیموکرات لەو حەوزەیەشدا وەک لە حەوزەکانی دیکەدا ئەو دەمی هەیبوو ئێستا نیەتی. ئاکام گیری دووەم ئەوەیە کە مەسلەی ئەسڵی بەوەیەوە بەستراوەتەوە کە بۆ خۆت چی؟ بەو مەعنایە کە سەرنجی نێونەتەوەی هەمیشە تابعی وەزعیەتی نێوخۆیتە. ئەگەر ئەتۆ لە نێوخۆی وڵاتی خۆت یا لەسەر خاچی خۆت شت بی، دنیای دەرەوەش مەجبورە عەلاقەمەندە کە تەوەجوهت پێ بکات، سەرنجت پێ بدات، واردی تعامل بێ لەگەڵت. ئێستا بۆ داهاتوو ئەگە زۆر واقع بینانە بیڵێن لە کوردستانی، لە ڕۆژهەڵاتی کوردستان وەک لە پارچەکانی دیکەی کوردستانی، لەبەرەوەی کە دەسەڵات دیموکراتیک نییە، لەبەرەوەی کە کورد بۆ خۆی کۆنتڕۆڵی خاک و سەرچاوە سروشتیەکانی ناکە، لەبەرەوەی کە وەزعیەتی ژیۆپۆلیتیک وا دەکا کە ئێمە لە موحیتێکی داین کە بۆ خۆمان دەسماوە دنیای دەرەوە ناگە بە شێوەی جوغرافیایی، بەڵام بن عەرزی خۆشمان بەدەست لە کۆنتڕۆڵی خۆماندانیە، ئەوە وا دەکا کە مەسەلەی فاکتەری دەرەشی بۆ گەلێکی وەکو گەلی کورد زۆر زەحمەت بێ لە ئێرانێ، یا دەبێت دەسەڵات و ئۆپۆزیسیۆن کە ئیدعا دەکات سبەی بێتە ئالتەرناتیڤی کۆماری ئیسلامی دیموکراتیک بن و مەسەلەی کورد بە شێوەی سازەندە چارەسەر کەن و ئێمە وەکو پارتنێر یا وەکو بڵێن تەرەف معامەلە قبوڵ بکەن، کە من جارێ ئەوە نابینم لە کورد خایاندا.
یان دەبێ شتێکی دیکە بکەینە ژەوەی کە خەباتی ئێمە لاقی بچێتەوە سەر عەرزی خۆی، یعنی بەو معنایە کە ئێمە بتوانین بۆ خۆمان وا بکەین کە شوێندانەری ئەسڵی چا ئایندی ئەو شوێنە بین کە سەرزەمینی خۆمانە. وەختی خۆی دکتۆر قاسملوو دەیکوت کە خەباتی ئێمە بێپشتیوانە، چونکە نەوەک ئێریترەی دوژمنایەتی لەگەڵ ئەمریکا دەکەین، لەگەڵ سۆڤێتی دەکەین، هەتا ئەمریکا پشتیوانیمان لێ بکات، نەوەکو نیکاراگوای دوژمنایەتی لەگەڵ ئەمریکا دەکەین هەتا شوڕی پشتیوانیمان لێ بکات. ئەو قسەی زۆر ڕاستە، بەڵام دەلیلی ئەسڵی ئەوەش نەبوو. دەلیلەکە ئەوە بوو کە بڵێن لەسەر نەخشەی بەرژەوەندی استراتیژیەکان لە ناوچەدا لە ڕۆژهەڵاتی نێوەڕاستدا شتەکە بە جۆرێکی بوو کە دەوڵەتانی گەورەی دنیایە ئامادە نەبوون کە ڕوانینیان و تەعامولیان لەگەڵ بزوتنەوەی گەلی ئێمە بە چەشنێک بگۆڕن کەەوە بە قازانجی ئێمە تەواو بێت. ئەوە شتێکە کە ئێستاشە لە شوێنی خۆیەتی. بەداخەوە من لە ئایندەیشی نزیکدا پێم وانییە ئەو خۆشباوەڕی و خۆشببینی و خۆشخەیاڵی هەندێک کەس لە پەیوەندی لەگەڵ ڕۆژهەڵاتی نێوەڕاستدا هەیانە و کە ڕاستەوخۆ بەبێ هیچ هەوڵێکی خۆمان سوودی بۆ گەلی کوردیش لێ بکەوێتەوە، ئەوەوە دینایە. باشە، مادام دنیای دەرەوە بێمەیلە بەرژەوەندی نابینێ لەوەی کە پشتیوانیمان لێ بکە، مادام تەرەفەکەشمان دیموکراتیک نییە، پس هەل چێ؟ هەل ئەوەیە کە جارێکی دیکە بگەڕینەوە سەر ئەو شابەیتە سادەیە، ئەو شتێک کە زۆر سواوە بەڵام حەقیقەتە ئاسانەکەیە، حەقیقەتە ڕوونەکەیە، حەقیقەتە جێبەجێ نەکراوەکەیە. ئەویش یەکگرتنی کوردی ڕۆژهەڵات، نێبوونەوەی گوتاری سیاسیمان، ئاشکردنەوەی هەموو چین و توێژەکانی کۆمەڵگای سیاسیمان، ئاشبوونەوە لەگەڵ مێژووی نێوخۆیی خۆمان، حەلی پارادۆکسە ذاتیەکانی بزوتنەوەی کورد لە ئێرانە، پێکەوە گرێدەرانی هەموو جۆغرافیەکانی خەبات، کۆتایی هێنان بە فاسیلە دانان مەودادانان لەگەڵ یەکتر لەسەر ئەولەویەتی ئامانجەکان و شێوازەکانی خەبات، و هەوڵ بدەین وا بکەین کە هەماهەنگییەک لە نێوان هەموو بەستێنەکانی خەباتدا دروست بکەین، لە دیاسپۆرا، لە نێوخۆی وڵات، لە بەستێنی شۆڕژێری، لە بەستێنی مەدەنی، کە ئەمە چی لێ بکەوێتەوە؟ ئەوەی لێ بکەوێتەوە کە کورد لە ئێرانێ بەتایبەتی دوو دیموکراتەکە کۆتایی بە تەکڕەوی لە مەیدانی دیپلۆماسی وەک لە مەیدانەکانی دیکە بێن، پێکەوە بەڕوانینی هاوبەش، بە گوتاری نوێی هاوبەش، بە وتارێکی باوەڕ بە خۆتر تێبکۆشن مەرجەعیەتێکی سیاسی هاوبەش، دوورەدیمەنێکی استراتیژیکی وەک یەک، بەڵام سادقانە لەگەڵ یەکتر، نەک بە فێڵکردن لە یەکتر، نەک بە سیاسەتکردن لە یەکتر، بە تەوازوع، نەک بە خۆپەرستی، لە ئاستی شەخسی وەک لە ئاستی جەمعیدا ئەوە دروست بکەن. و ئەوە کۆمەک بکە بەوەی کە لە بواری پێشمەرگانە، لە بواری دیپلۆماسی، لە بواری خەباتی جەماوەری، لە بواری بنیاتەکانی کۆمەڵگا، لە بوارە استراتیژیەکاندا، لە بواری فکری سیاسی، لە هەر بوارێکی کە گرینگە وا بکەی کە هەمووی پێکەوە بەستیەوە، و بەتایبەتی ئەو بوارەی کە بۆ کۆنتڕۆڵی خاک چارەنووسسازە دوفاکتۆیەکی دیکە ئێمە لە ڕۆژهەڵاتی کوردستان دروست بکەین. دەزانم ئەوە ئاسان نییە، ئەوە زۆر تابعی ئاڵوگۆڕە نێونەتەوەی ناوچەکانە، بەڵام لانی کەم ئێمە دەبێت بۆ خۆمان خۆمانی بۆ ئامادە بکەین کە لە 75 ساڵی دامەزرانی حزبی دیموکراتدا بەتایبەتی کە هەوڵەکانی گرتنەوەی دیموکرات سەری نەگرت هەتا بۆ ئەم بۆنەیە، ئەمن پێم وایە زۆر تەخیرین لەو بڵێن لیستە لە کارەکاندا کە ئەمن ئێستا لێرە بۆ خۆمانی دادنین. ڕاستەکەی ئەوەیە و وتەی کۆتاییم بێ بە سیاسەتی دەوڵەتانی دنیا لەگەڵ بەتایبەتی لە ڕۆژاوا لەگەڵ گەلی کورد بڵێن لە مێتۆددا گۆڕانی بەسەردانە هاتووە، لە مێتۆددا هەر ئەوەیە کە بوو بۆ مانایوانە سیاسەتێکی کوردیان نییە، سیاسەتێکی تایبەت بە کوردستانیان نییە، بەڵکو سیاسەتیان لەگەڵ هەر بەشێکی کوردستانێ بەستراوەتەوە بە سیاسەتیان لەگەڵ دەوڵەتی حاکم بەسەر ئەو بەشە بەسەر کوردستانیدا. مادام ئەوە وا بووە و ئێستا وایە و پێم وایە لە ئایندەی نزیکیشدا لە نێوان مەودادا لە میان مدەتدا هەروا دەمێنێتەوە،
ئەمن پێم وایە دەبێ هەوڵ بدەین کورد لە ڕۆژهەڵات حیزبی دموکرات بە تایبەتی کارێکی بکە کە بێتە کاتالیزۆری ئەو یەکگرتنە ببێتە بڵێن ئەو محوەرە کە هەموو هێزەکانی کۆمەلگا هەموو بارستاییەکان هەموو کارتەکانی فشاری خەڵکی و شۆڕژێری و لە بەستێنی دەرەوەشدا ڕوو بە دنیاشدا ڕوو بە ناوچەش لە دەوری خۆی کۆ بکاتەوە بە چەشنێکی ئێمە بتوانین لە ڕووی مەیدانیەوە شتێکی دیکە لە خۆمان دروست بکەین ئەو شتە ئەو دەمی وا دەکا کە هەم دەسەڵات لە ئێرانێ هەم دنیای دەرەوە حیسابێکی دیکەمان بۆ بکە زۆر سپاس بۆ سرنج و تحملتان